Channel ەکە subscribe بکەن، زەنگولەی تەنیشتێ دایگرن بۆ ئەوەی هەر کاتێ من ڤیدیۆی نوێ بڵاوەکەمەوە ئێوە ئاگادار ببنەوە. بەناوی خوا سلاو لە هاوڕێیان و ئازیزان، هیوادارم لە هەر شوێنێک بن ساخ و سەلامەت و تەندروست بن ئینشاللە. دیسانەوە من یادماین هاتمەوە خزمەت ئێوە بۆ پێشکەشکردنی ڤیدیۆیەکی تر لە زنجیرە ڤیدیۆکانی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت لە page ی فەیسبووکی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت، هەروەها لە channel ی یوتیوبی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت. دیسانەوە هاتمەوە خزمەت ئێوە بۆ ناساندنی دوو وێبسایتی تر کە ئێوە دەتوانن لەم دوو وێبسایتەش بێ بەرامبەر بەبێ ئەوەی هیچ بڕە پارەیەک بدەن ئەرزی دیجیتالی، لایتکوین، هەروەها دەش بەدەست بهێنن. هەروەکو دیارە هاوڕێیان ئەم دوو وێبسایتەی ناویان وێبسایتی لایتکوین هێماکەی تەنها و هەروەها دەشیش هێماکەی تەنها یاخود هەمان لۆگۆەکەی تەنها حروفی D ئینگلیزیە. بەڵێ هاوڕێیان بۆ ئەوەی ئێوەش بتوانن لەم دوو وێبسایتەی بێ بەرامبەر دراوی دیجیتالی بەدەست بهێنن بینەری ئەم ڤیدیۆی بن تا کۆتایی ڤیدیۆکەی بە پێش مەیخن چونکە شتە گرنگەکان لە نەوەڕاستی ڤیدیۆکەی باس کراوە. بەڵێ هاوڕێیان بۆ ناونووسین لەم وێبسایتەی لەم دوو وێبسایتەی من دوو لینکم لە ژێر ئەم ڤیدیۆی داناوە لە description ی یوتیوب، کاتێک کە ئێوە کلیک لەسەر لینکەکانەکەن دێنە ئەو سەفحەیە. پێشەوەی بچینە سەر ناونووسینەکەی هاوڕێیان لێرانە لە خوارەوە هەروەکو ئەبینن تاکو ئێستا ئەم وێبسایتە ئەوەندە user ی هەبووە و هەروەها ئەوەندە پارە یاخود دراو ڕاکێشاوە لەم وێبسایتەی لە ڕێی حساب بانکی لە ڕێی حساب بانکی faucet و هەروەها ئەوەندە کاریشی هەبووە لەم وێبسایتەی دایتە بە user ەکانی و ئەو ڕێژە shortcut link یش ئەنجام دراوە لەم وێبسایتەی. بەلێ هاوڕێیان لە ڕاستیە کارکردن لە هەردووک وێبسایتە چونکە وەکوویەکە من وێبسایتێکتان بۆ ناونووسینەکەم و بۆ ئێوە شەڕەکەم و ئێوە بە هەمان شێوە دەتوانن لە وێبسایتی تریشا بە هەمان شێوە. هاوڕێیان بۆ ناونووسین لەم وێبسایتەی ئەچین لەسەر وێبسایتی دەش ناونووسینەکەین. کاتێک کە کلیک لەسەر لینکەکە یەکەن دێناو سەفحەیە لەسەرەوە لە دەستی ڕاستی وێبسایتەکە هاوڕێیان ئەچنە سەر بەشی sign up. لێرانە هەروەکو ئەبینن ناوێکە نووسی لێرانە Gmail address ێک وشایکی نهێنی لە حروفی گەورە و گچکەی ئینگلیزی پێکهات بێت واتە capital و small و ناوێکیش ئەنووسی لێرانە ڕەگەزەکە دیارەکەی وڵاتەکەی بە هەر لەسەر عێراق بێت. لێرانە دەتوانێت address ەکەی دانێی یاخود داشنەنێی بە خۆڕاییە لەناو وێبسایتەکە دواتر ئەتوانن کاتێک کە گەشتنە ئەو حەدەی کە پارەکەتان ڕابکێشن و بۆتان شەرحەکەم کە چون address ی دەشەکەتان بینن لەناو وێبسایتەکەی دانێن و دراوە دیجیتالیەکەی ڕابکێشن. کاتێک ئەو کارانەت ئەنجامدا I'm not robot ەکەی داگری بۆشایەکەی داگری هەروەها ئەم بۆشاییەش پڕەکەی و لەسەر register کلیکەکەی. هاوڕێیان چونکە من پێشتر ئەم کارانەم ئەنجام داوە و ناونووسینم کردووە ئەچمە سەر بەشی login لێرانە Gmail address م لەگەل ژمارەی نهێنی دانێم وشەی نهێنی I'm not robot ئەم بوشاییەش پڕەکەم و لەسەر login کلیکەکەم. بەلێ هاوڕێیان هەر وەکو ئەبینن من هاتمە ناو dashboard ی خۆم لەم وێبسایتەی لە وێبسایتی دەش هەر وەکو گوتم ناونووسین لە هەردوو وێبسایتە وەکو یەکە و کارکردنیش من تەنها ئەم وێبسایتەتان بۆ شەرحەکەم ئێوە دەتوانن بە هەمان شێوە لە وێبسایتی لایت کۆینیش ناونووسین بکەن و کار بکەن. هاوڕێیان لێرانە کاتێک هاتی ئەو سەفحەیە ئەچیتە سەر بەشی earn bits هاوڕێیان کاتێک کە چوویتە سەر بەشی earn bits لێرانە هەر وەکو وێبسایتەکانی تر کە من زۆر وێبسایت هاوشێوەی ئەم وێبسایتە لە ناو channel ەکەم داناوە و ئێوە دەتوانن بچن لە هەموو وێبسایتەکان بەشداری بکەن و. و دراوە دیجیتالیەکان بەدەست بهێنن. لێرانە لە بەشی Earn Bits هاوڕێیان faucet هەیە، کاتێک کلیک لەسەر faucet یەکەی هەر چەند دەقە جارێک ئەتوانی بێی لێرانە claim ی بکەی و دراوی دیجیتالی بەدەست بهێنی. هەروەها faucet دووشەیە لێرانەش ئەتوانی هەر بەم شێوەیە کاتێک کلیک لەسەرەکەی لێرانە I'm not robot هەلەبژێری و بە claim ەکەی و دراوی دیجیتالی بەدەستێنی. هەر 5 دقە جارێک ئەتوانی بێی لێرانە claim کەی. واتە ئەم وێبسایتە جیاوازیەکەی لە وێبسایتەکانی ترەوەیە کە دوو بەشی faucet ی هەیە هاوڕێیان کە هیواتوان لە هەردوو بەشە دراوی دیجیتالی بەدەست بهێنن. و بەشی سێم هاوڕێیان visit shortcut link ە، کاتێک کلیک لەسەر visit shortcut link یەکەی لێرانەش چەندین shortcut link ت دەتێ کە تو توانی لێرانەش دراوی دیجیتالی بەدەست بهێنی. و هەروەها هەر لە بەشی Earn Bits ا PTC Ads هەیە، کاتێک کلیک لەسەر PTC Ads یەکەی لێرانە هاوڕێیان چەندین وێبسایت دەدەتێ، کاتێک کلیک لەسەر وێبسایتەکانەکەی لێرانە هەروەکو ئەبینن ئەو شریتە شینە تاکو پڕە بێ ئەوجا دەتوانی لێرانەش لەم بەشەش دراوی دیجیتالی داش بەدەست بهێنی. چاوەڕێکەین لێرانە کی هەوێنە جیاوازە هەلەبژێری ئەوەی قەپاتەکەی و دواتر سەفحەی دووەم قەپاتەکەی و ئەچیتەوە سەفحەی یەکەم. بەلێ هاوڕێیان هەر وەکو ئەبینن لێرانە وێبسایتە کەم بوو، واتە من کاتێک ئەو وێبسایتەم تەماشا کرد دراوی دیجیتالی دەشم بەدەستێنا. لێرانەش لە لای چەپی وێبسایتەکە هەر وەکو ئەبینن تاکو ئێستا ئەوەندە من دراوی دیجیتالی داشم بەدەستێنەوە. هاوڕێیان بەشێکی تر بەشی offers ە task ە، واتە لێرانەش ڕۆژانە چەندین کارت دەدەتێ و تو توانی بچی بە ئەنجامدانی ئەو کارانە. هەروەکو بینن هاوڕێیان ئێستا یەک کار بۆ من موجودە، واتە یەک کار. تۆ چەند فعال بی لەم وێبسایتە زیاتر کارت دەدەتێ و تۆ بە ئەنجامدانی بەشی jobs لە بەشی jobs ا شەتوانی بچی و بەپێی ئەو کارێک کە لە تو ویستیە بچی کارەکەی ئەنجام بدە و دراوی داش بەدەست بهێنی. بەلاوڕان بەشە گرنگەکان faucet یەکە و faucet دووش shortcut visit shortcut link ە و هەروەها PTC Ads و jobs کە ئێوە توانن لەو پێنج بەشەی دراوی دیجیتالی داش بەدەست بهێنن. شتە گرنگەکان ئەوە بۆ هاوڕێیان. و هەروەها بەشی referrals لەسەرەوە هەروەکو ئەبینن لێرانە کاتێک کلیک لەسەر referrals یەکەی لینکێک دەدەتێ کە تۆ بە کۆپیکردنی ئەم لینکە و دابەشکردنی لە ناو هاوڕێیان و دوست و ئاشنا و خزمان تۆ ئەتوانی زیاتر لێرانە پارەی بەدەست بێنی. 3% کاتێک ئەو لینکەی کەسانێک دێن بە ناوی تو ناونووسی نەکەن 3% ئەم وێبسایتە پاداشت دەدەتێ هەروەکو لەسەرەوە ئاماژە پێکراوە هاوڕێیان. ئەوەش بەشی referrals بوو کە لە هەموو وێبسایتەکان بۆ ئێوە شەرح ئەکەم و چونکە بەشێکی زۆر گرینگە بەشی ڕاکێشانی پارەیە کە ئێوە چۆن بتوانن پارەکەتان لەم وێبسایتەی ڕابکێشن. لێرانە هەروەکو ئەبینن لە لای چەپی وێبسایتەکەی هاوڕێیان لێرانە withdraw هەیە، ئایکۆنی withdraw، ئەو ئایکۆنە کەسکەی هەروەکو ئەبینن کاتێک کلیک لەسەر withdraw یەکەی تۆ ئەتوانی لێرانە هاوڕێیان بە FaucetPay پارەکەت ڕابکێشی لەم وێبسایتەی. بڕۆن تەماشای ڤیدیۆ 16 بکەن بەشی دووەم من حساب بانکی FaucetPay بۆ ئێوەم شەرح کردیە کە ئێوە چۆن دەتوانن لە حساب بانکی FaucetPay بەشداری بکەن و بۆ ئەوەی کاتێکە ئێوە ئەتانەوێ پارەی یاخود ئەرزی دیجیتالی لەم وێبسایتەی ڕابکێشن ئێوە پێویستیتان بە حساب بانکی FaucetPay هەیە کە من ڤیدیۆی 16 بەشی دووەم چۆنیەتی بەشداریکردن لە حساب بانکی FaucetPay بۆیان شەرح کردووە. با بچینە سەر FaucetPay هاوڕێیان. هەروەکو بین لێرانە ئێستاوە FaucetPay منە. کاتێک کە بموێ دراوی دیجیتالی خۆم لە وێبسایتی دەش ڕابکێشم هەروەکو بینن لێران هاوڕێیان دەشیش هەیە. لێرانە ئەچیتە سەر بەشی. Deposit، کاتێک کلیک لەسەر Deposit ەکەی هاوڕێیان لێرانە هەموو ئەرزی دیجیتال address ت دەتێ. بوو نمونە Dash، با Dash ەکەی ببینینەوە. لێران هاوڕێیان ئەو address ەی کۆپیەکەی و کاتێک کە لەم وێبسایت کە کۆپیت کرد و کاتێک کە کۆپیت کرد و لەم وێبسایتەی گەشتی ئەو حەدەی کە تۆ پارەکەی ڕابکێشی، address ی Dash ەکەت دینی لێرانە دانی و دواتر withdraw ەکەی. واتە تۆ پێویستیت بە حساب بانکی FaucetPay هەیە، دەبی بچی لەم وێبسایتەش لەم حساب بانکیەش بەشاری بکەی بۆ ئەوەی بتوانی بە ئاسانی لەم دوو وێبسایتەی دراوی دیجیتالیەکەت ڕابکێشی. هەروەکا بینن لێرە ناوڕێن Litecoin یش هەیە. کاتێک کە تۆ ئەتوێ Litecoin ەکەت ڕابکێشی ئەم address ەی کۆپیەکەی و دواتر پارەکەت دێتەوە ناو حساب بانکی خۆت لە FaucetPay. هەروەکو ئەبین لێرە ناوڕێن، با بچینە سەر dashboard ی. کاتێک کە پارەکەت هاتە لێرانە، لێرانە Dash ەکەت زیاتەکە، هەروەها Litecoin ەکەشت زیاتەکە. لێرانە بڕۆن تەماشام ڤیدیۆی بکەن، چونکە من بە تەواوی بۆ ئێوەم شەڕە کردیە کە چون ئەتوانن بەشداری لەم حساب بانکیەی بکەن. بەلێ هاوڕێیان، شتە گرینگەکان لەنا ئەو وێبسایتەم بۆ ئێوە باس کرد. لە هەروەکو گوتم لە هەمان وێبسایتی تریش، وێبسایتی Litecoin، ئێوە دەتوانن هەر بەم شێوەیە کارەکان ئەنجام بدەن و ناونووسین بکەن. بۆ ئەوەی ڤیدیۆکەی زۆر درێژ نەبیتەوە، من تەنها وێبسایتێک بۆ ئێوەم شەرح کرد و ئێوە دەتوانن بە هەمان شێوە لە وێبسایتی تریشا ناونووسین و کار بکەن. سوپاس بۆ ئێوە هاوڕێیان کە تاکو ئێستا بینەری ئەم ڤیدیۆی بوون، سوپاستانەکەم. هەر comment، ڕەخنە، پرسیارێک هەبوو لە ژێر ڤیدیۆیا لە channel ی یوتیوب بووم بنووسن، من بە چاوان جوابتان ئەدەمەوە. تا ڤیدیۆیەکی تر، سایتێکی تر، فێرکاریەکی تر، هەمووتان بەخوای گەورە سپێرم، خواتان لەگەل.